من هۆرێنم لە دایکبوونم هەولێرە بە ئەسڵ خەڵکی خانەقینم واتە دایک و باوکم خانەقینی خوێندکاریشم ژیانی ڕۆژانم بە گیتارەوە مەشغوڵم بۆیە ویستم بەو ستایلە دەرکەوم چکە نەمێ شەرم لە ناو کووردا هەبێ بەزدی ئەو قەومە ئێمە کورد شەرمی زۆر تایە ئەویش لەو چوارچێوەیە ترسن کە پێڵێن کامێرا کاتمە سەر stage ەکە لە بەرامبەر لێژنەکە بەڕاکردن هاتم و ڕێک پێکەنیم هەلو کاتەوە کە ڤیددیوکەش بڵاو بووە زۆر کەس لە comment ا خوێنمەوە وتیانەوە چیە و کوڕشێتەوە چیە ئەمە یەکەم جارەوە شتی وا بینی بۆ قوربان بۆیە هاتم ئەو شتانە پێ بۆیە تۆ شەرمت نەمێنێ تۆ زۆر بێ بە هۆرێنێ ببە بە هۆرێنێ تاوەکو شەرمت نەمێنێ شتی جوان پێشکەشکە شتی تازە مشکلە نییە گەرە شێتاتی منیش ناکەی وەرە لە من جیاوازتر وەرەوە سەر stage جار هونەرە بێ میوزیک بێ پەیکەرتاشی بێ هەرچی بێ کە مناڵ بووم ناوماڵم پاکە کردەوە سەری تلفزیۆنم کرد بینیم ئەو گۆرانی هاتە سەری هی هەڤاڵە برایم باسی کچی چاردە ساڵە ئیتر کە بینیم کچێک گیتاری عەزفە کرد منیش ڕێک ئاوم یا ئەوە چۆن پەنجەی ئاوا لێەکە زۆر شاز بوو منیش مەسحەکەم گرت و هەر لەگەڵ ڤیدیۆکە ئاوم کرد ئیتر لەو کاتەوە حەزم چوە گیتار بۆیە کە چمە پەیمانگەی هونەر جوانەکانی هەولێر لەوێش ئالەتی گیتارم هەڵبژارد لە مەرحەلە دووەوە تا ئێستاش هەر گیتارەکەم خۆشەوێ زۆر زۆر. بەلی چۆنن؟ خێر بێ باشی سپاس. چۆنی تۆ چۆنی؟ منیش باشم زۆر باشی زۆر باشی زۆر باشی دیارە زۆر زۆر باشی بە ڕاکردنەوە هاتی هۆرین جان جان ژمارە چی بسترێ چه حاضر کری گۆرانی جادە چۆڵ و سێبەر بوو بسترێ یانجی ڕەقەسێ چەوا بکێ وەی ئیتر شتێکەکەین بزانین چی لێ دەرەچێ okay باش تەمام کەرەم کە سپاس. سەرکەفتن جادە چۆڵ و سێبەر بوو کاتی بەیانی بەیانی جادە چۆڵ و سێبەر بوو کاتی بەیانی بەیانی ئەڕۆیشتم خەیاڵاوی ئەموانی ئەڕۆیشتم خەیاڵاوی ئەموانی وەی ئەموانی. لەپڕ نازانم چۆن سەرم هەڵبڕی بەرامبەرم بەژنێ دەرکەوت وەک پاری لەپڕ نازانم چۆن سەرم هەڵبڕی بەرامبەرم بەژنێ دەرکەوت وەک پاری لەگەڵ ئەوەی لە عاباوە بوو لەگەڵ ئەوەی لە عاباوە بوو لە دیمانی شیرینی ئاشکرا بوو لە دیمانی شیرینی ئاشکرا بوو ئاشکرا بوو جادە چۆڵ و سێبەر بوو کاتی بەیانی بەیانی جادە چۆڵ و سێبەر بوو کاتی بەیانی بەیانی ئەڕۆیشتم خەیاڵاوی ئەموانی ئەڕۆیشتم خەیاڵاوی ئەموانی وەی ئەموانی. قوربانی سپاس. گۆرانیکی زۆر باشت ئامادە کردبوو بۆ دەنگی تۆ زۆر خۆش بوو. بەلێ. دەنگت خۆش بێ. قوربانی زۆر سپاس. سپاس بۆ خۆش بی وەسڵامە. سڵاو لێبێ. قوربانی سپاس. باش بووی؟ زۆر باش بوو. لەوە باشتردا باشتریش هەبووم. کەواتە پێ وایە ڕێی لیژنە بەدەستێنیت؟ ئینشەڵا ئینشەڵا. دەرکەوتنی تۆ ئەمڕۆ لەسەر stage وەکو خۆ بە تەنیا پێ وابوو دەرفەتێکی باش بوو کە بتوانی توانای خۆ هەمووی بۆ لیژنە دەربخەیت؟ دەرفەتێکی باش بوو چونکە هیوایەتی مناڵی بووم لەسەر stage بم بە تەنیا ئەویش کردم. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.